دەستپێکی ژیانێکی نوێیە. بەڵام جیاواز لە هاوسەرەکانی دیکە سینا و لەنیا بڕیاری ئەوە دەدەن بە تەکسی ئاهەنگەکەیان ڕێک بخەن. سینا شۆفێری تاکسیە. ئەمڕۆ لەگەڵ هاوڕێکانی بە چەند ئۆتۆمبیلێکی تاکسی بووکەخانی لە قەزای شارە زوورەوە گواستەوە بۆ پارێزگای هەڵەبجە. شۆفێرم، شۆفێری تاکسیم، باوکاری خۆم و باوکاری خێزان و هاوڕەکانم توانیمان ئەمڕۆ ئەم چایە خۆشە بکەین هێرەیە. بەڵام بیرۆکەیە لەلایەن خێزانمەوە هادیەکەم جارتی تۆ پیشەکەت تەکسیە بۆچی بە تەکسی ئەم کارە نەکەین؟ هاوڕەکانیش مەرەوەیان پێ باش بوو، بۆی ئەمڕۆ ئەم ئەنگەمە ڕێکستۆبە بە تەکسی. بیرۆکەکە هیبووکەخان بوو. ئەو شانازی بە پیشەی هاوسەرەکەیەوە دەکات. هەر بۆیە پێشنیاری ئەوە بۆ هاوسەرەکەی دەکات کە ئاهەنگی گواستنەوەیان بە تەکسیەکەی سینا بێت، چونکە بژێوی ڕۆژانی داهاتویان بۆ تەکسیە دەبێت. لەسەرەکە دەستگیرانداریەوە بڕیارن زانین کە هاوسەرەکەم پیشەی شۆفێری تەکسیە و بڕیارن یا بە یەکەوە بڕیارمانیا وتم بە دەستگیرانەکەم کە بژێوی ژیانی لەسەر ئەو تەکسیە هەر بەو تەکسیە ئەو ڕۆژە بەڕێ بکەین و ڕۆژێکی تایبەت بێ بۆ ئێمە. ئەمڕۆ کە ڕۆژێکی تایبەت بوو بۆ ئێمە و ناپێناسە ناکرێەوە ستە خۆشە نازانم چەمەست سینا و لەنیا دوو هاوژینی نوێن. ئەوان بڕیاری ئەوە دەدەن لە ڕۆژی ئاهەنگەکەیان بە تەکسیەکەی سینا مەراسیمەکەیان بەڕێ بکەن و شۆفێرە تەکسیەکانی هاوڕێشی لەم ڕۆژەدا بەتەنها بە جیان نەهێشتون و بە درێژایی ڕێگا لەگەڵیان بوون تا بە کەژاوەیەکی جیاواز ڕۆژەکەیان پڕ لە خۆشی بکەن. ئەڤیناتا کوردستان 24 هەڵەبجە.